ئیشەکانی ماڵ لەوانەیە ئافرەت بڵێ یعنی کاک دکتۆر بە عقلی تۆ من لە ماڵەوە دانیشم ماڵە چی بکەم یعنی ناو چوار دیوارا سجن بم یعنی دانیشم کارەکەری بکەم یعنی نەچمە دەرەوە ئەدی تۆ پێم بڵێ بزان ماڵەوە چی بکەم نەوەڵای پێم بڵێم بزانم لە ماڵەوە چی بکەیت دەی خۆ تۆزان وەڵا لە مەطبخ تەعین بووە هیچی لە مەطبخ تەعین بووە بۆ مەطبخ ئیشی کەمە باوە جان خۆ ماشەڵای ئەمە چوارژەمە نانەخۆی بەیانی تەواو نابێ قاپ تەواو نابێ نان نیوەڕۆیتە پێشەوە نیوەڕۆ تاو نابین ئێوارەیەتە پێشەوە ئێوارە تاو نابێ خەین بەیانی تە چی لە چی حاضر کەیت یعنی چی مەطبخ بۆ کەمە ئەی مەطبخ میوەی تیا نییە ئەی چەرەساتی تیا نییە ئەی شەیچەروی تیا نییە ئەی چای تیا نییە قاوەی تیا نییە شیری تیا نییە هەنگوینی تیا نییە ئەوەی ئافرەت بە دەستی خۆی بە دەست ڕەنگینەکانی خۆی کاکەی لە ماڵەوە شانازیەکەی نیمیانێنێ ئەلین بخۆ بخوا من لە ماڵەوە کراوە هی دەرەوە نییە ئەمە هۆم مەیدە ئەمە ئیش نییە تۆ یکەیت ئێ بۆ پیاوەکە ئەگەر لە دەرەوە بۆ بێنێ و پیاوێک کردبێتی بەلا تۆ طبیعیە بۆ ئەگە خۆ لە ماڵەوە بیکەیت ناتەبیعیە بۆ توازانی ئیش تەواوە بێ باوکی من هەر وەرە واز لە نان خواردن بێنە دەست خۆش بێ واز لە سفرە و قاب بێنە کە ئەمە هەم ڕۆی بۆی بە غەسالە و بۆ بۆ بۆش فریا ناکەویت بەس وەرە سەیری جل و بەرگ کە هی خۆت هی پیاوەکەت هی مناڵەکانت چۆن پیسە بێ چۆن ئەشۆرێ چۆن وشکەکرێتەوە چۆن ئوتووەکرێ چۆن جارێکی تر ڕێخرێتەوە چۆن جارێکی تر ئەکرێتەوە بەری خۆ ماشەڵا پیاوەکەشم ڕەوا دانیشتووە ئەوە دەسەبزانە ئەڵێ ئاتخواش نەکە جلەکەم بۆ ڕێخە جا پیاو هینی هەیە پیاو شوێری لەونەکانی هەیە بۆ معلوماتان زۆر سیغەی پێ نەکەن زۆر جار دێتە دەرەوە شتی وا شپڕەو لەبەرەکە ژنەکەی بینەرە پیاوەکە حەیامان چوو ئەمە چێ لەبەرە کردووە ئەمە چێ بۆی ڕێخستی علی ژنەکە چۆنە بێ لە حەتەسیدی یەیتە دەرەوە سێ ڕۆژ ئەو نەدڵە بۆ جلانە خۆشە ژنەکە بۆی ڕێخستوی هەردای ناکەنی هەر پیاوەکۆ سێ ڕۆژ عیبە بەوە چی بۆ عیادەکە بیگوارە با خەڵوانە زانێ هەرۆقاتەوە هەیە بەخوا نە جوانە تاقەتم نییە بیگۆڕم ئەم زەوقە لە ژنا هەیە ئەم ڕێخستنە لە گۆسی ئافرەت کە کە خۆی ڕێکەخا چانتاکەشی لە پێڵاوەکانێتی وەڵی نازانم زۆر زەوق زۆر جار زەوقی دیقەتی جلەکانیان هەیە پێشوی دیقەتی نەخۆشیەکەی بم باش ئەڵێ ئەمە چۆن ڕێکی خستووە لەوانەیە سە دوکان گەڕابێت تا ئەمی کۆ کردێتەوە پێکەوە ئێمە زەوقە باوەجان باوەڕم پێ بکەن من ئێستا کێ نەشی لەگەڵا بێ بەبێ خێزانم جل ناکڕم منە خەڵک یە بۆ بۆ ئیشی گەورە و ئیملاق پرس بە منەکە خێزان بەڵم ئەلم حازر بچین شەڵام مەجالێکم هەیە با بچین شتێ بکڕین بۆ خۆم جار بە زۆری ژرم بۆ کڕێڵێ ئەلێ پیاوکتە بزێکی بخۆ تا پێتەوە خۆمش دەکەین تۆ پارەی قاتێکی مناڵەکانە بۆ خۆش دەستی تێی بچێ بیکڕی مەبەستم چیە باوکە لێرانەیە خی گەورە هەریەکە و زەوقێکی پێبەخشیوە ئێ مناڵ ئێخۆ ئەمەش لەمەش زیاترە مناڵ لەبێ لەبەریشی کەیت بەخوا زۆر جا مناڵ سێ جل لەبەرێکیت ئەلە وەڵام ناوێت بڕکی لە شتێک گاوە لە ئیلا ئەوە مەوێت ئەوە عنیتیایە ئەوە عنیتیانی ئەو بووکیتیا بووکیتیانە ئیلا ئەوە وڕکی لێگرێ سێ جاژی لەبەرەکەی نایە ئەشێ پیسێکات و یەتەوە بێ بیگۆڕیت بەجاری تر ڕێکی خەیتەوە بێ بیشۆیت ئەبێ پێڵاوەکانی لە پێکەیت ئەبێ ڕێکی خەی بۆ مکتب ئەبێ ئاو و دەبەکەی بۆ دانێ ئەبێ لەفەیەکی بۆ پێچیتەوە ئەبێ جانتاکەی بۆ حازر کەی ئەبێ بی بە کۆڵیا کوڕی من هەرواسان نییە تو ئەمە بە کەمە زانیت ئەمە ئەمە بۆ ماڵی خۆت بەکارەکەریە زانیت وەڵڵاهی ئەگەر ئەمە بە کارەکەری بزانیت وەڵڵاهی بڕۆ کارەکەری خەڵک بە بڕۆ لە ماڵانە لە مەعمەلا لە موئەسسەیە لە دایرەیە لە مەعملێکە بڕۆ با پیاوێکی تە ئەمرە بەسەرا کە ئەمو پێخۆشە بەڵام بۆ پیاوەکەی خۆت بۆ مناڵەکەی خۆت پێ عیبە پێ عیب نییە چی لە حەزانەیەکە مناڵی خەڵک بەخێوەکەیت دای بیە گۆڕیت و بە قوربانی بیت و بەساقە بینازای مناڵەکەی خۆ لە کوێیە چونکە تەمەنی ئەوە نییە لە حەزانەکەی تۆیا یان لە باخچەکەی تۆیا وەرگیرێ ئەمە پێ عیب نییە پێ عیبە پارەک و پیاوەک و پارە و باتێ بەڵام پێ عیب نییە پیاوێکی غەریب سەز ڕەزیلی و پێەکە عقوبەش تەیا بەشێکی پارەکەشی لێ بڕێ دەستی لێ پانەکەی تۆ مەمنونی شیش و سوپاسی چەکەیت و ناوی لە بەردەمیا هیچکی بۆی کە نەبادا شتێکە فەستێکەکایان بە نوکە قەڵەمێک زەرێکە پێ بگەێنێ ئەم نفسیەتە چییە؟ بۆیە باوکە گیان. تۆ ئیش زۆرە لە ماڵەوە بێ ئیش نیت ئینجا وەرە ماڵێکی گەورە و گران الحمدللە ماڵی هەمووان ئەمڕۆ بە شێوەی تایەکە بەخوا کە بەیانی دەستی پێکرد لە ژووری میوانەوە هەتاوەکو ئەچیتە دەست شۆر و ئەچیتە سەر ئاو و ئەچیتە ڕۆژانە ئافرەت ئەمە پاکاتەوە لە حەوشەوە دەست پێ ئەکا ئەگەر شوقەی نەبێت هەتاوەکو پشت و ڕۆژە ڕۆژنەکە ئەم هەموو ڕۆژە ئەم هەموو بۆش و ئەڵێ بەخوا پیاوەکەن وەک میوانێکمان بێ عیبە هەموو ڕۆژێ بێ میوانەکەی حازر بێ نە بە دایکی خۆی کا بە ژوورە جگە لە موناسەبات، جگە لە تەعزێ، جگە لە بۆنە، جگە لە چوونە دەرەوە، جگە لە بازاڕ، جگە لەمە. ئێ جگە لە جگە لە خواناسی خۆت کوڕی من.